لەناو یاریگای لۆسێلەوە سلااوان لێبێت هەڵبژاردەی ئەرژنتین توانی ئاستێکی خەیاڵی سەرنجڕاکێش نایاب تایبەت بەڕاستی ئەرژەنتینی کوپ ئەمریکامان بینی بەڵێ ئەو ئەرژەنتینەمان بینی کە دەبوو یاری یەکەمی بەرامبەر سعودیە وایاری کردایە کە دەبوو ئاستە بەرزەکەی پێشکەش کردایە کە دەبوو چوار پێنج گۆڵی کردایە بەم شێوازە یاری کردایە بەڵام حساب نەکردن بۆ هەر هەڵبژاردەیەک ئەمە کارەساتی دەیەکەوێتەوە ئەرژەنتین بەرامبەر مەکسیک بە ئاست بە ئەنجام بە تاکتیک توانیان سەرکەوتنێکی گەورە بەدەستێنن جارێ لێرە من لەگەڵ هاندەران و ڕۆژنامەنووسان قسەمە کرد هەمویان پێیان وایە پلانەکانی سکالۆنی ڕایەنەر لە ئاستێکی باڵا لە ئاستێکی گەورە لە ئاستێکی مێژوویی بووە بەتایبەتی لە تایمی دووەم ئەو گۆڕانکاریەی کە کردوێتی لە جێگەی خۆیان بووە ئەمە هاندەران ڕۆژنامەنووسانی ژواڵێن نازانم ئێوە ڕێیتان چییە بەڵام دڵنیام ئێوەشە ڕێیتان وایە ئەگەر واژ نەبێت لە ١٨٠تان ڕێیتان وایە و هاندەران دەڵێن لیۆنێل میسی ئەم جارەش بوویەوە فریاد ڕاس ئەم جارەش بوویەوە بە پاڵەوان ئەم جارەش مارادۆنایەکی کەمان بواتەوە ئەم جارەش خۆی سەلمانەوە ئەم جارەش میسی هاتەوە مەیدان ئەم جارەش میسی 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 ئەنووت هەڵبژاردەی ئەرژەنتین بەرامبەر بە مەکسیک زۆر جار تووشی شکست بووە برادەران تا ئێستا ٣٥ یاریان کردووە پێکەوە لە ١٦ یاریە ئەرژەنتین براوە بووە لە ١٤ یاریە یەکسان بوون ١٤ یاری ئەرژەنتین بەرامبەر مەکسیک یەکسان بووە پێنج یاریشی پێدۆڕاوە هەڵبژاردەی مەکسیک هەڵبژاردەیەکی زۆر جێڕ و زۆر تن و بەڕاستی تایمی یەکەم هەڵبژاردەی ئەرژەنتین نەیتوانی ئاستی بەرز ئاستی نایاب ئاستی سەرنجڕاکێش پێشکەش کات بەڵام لە تایمی دووەم ئەرژەنتینێکی جیاوازمان بینی ئەرژەنتینێکی بەهێز زەنگێکی مەترسیداری هینار بۆ هەموو گیان سکالۆنی بە منی وت لاوتارۆ بە منی وت لە کۆنفرانسە ڕۆژنامەنووسەکە فانەک بە من هەر بە من و ڕۆژنامەنووسەکانی ئامادە بووی وتەکانی وت کە ئامادە بووین لە کۆنفرانسەکەی ئەرژەنتین شانسمان هەبوو لە یەکەم یاری شکستمان هێنا ئەتوانین بە خێرایی چارەسەری بکەین بە جۆرێک لە جۆرەکان بیت پاڵە بەشداری پاڵەوانێتی مۆندیال بکەیت هەر لە یاریەک لە یاریەکانە دۆڕە یاخود یەکسانە بیت وتی ئێمە شانسمان هەبوو یەکەم یاری تووشی شکست بووین لە کوپە ئەمریکاش هەمان شتیان بەسەر هاتەوە بەڵام نازنامەکەشیان بردەوە ئێستا ئەرژەنتین توانی بەرامبەر بە مەکسیک بە دەروونێکی سافەوە بە ڕۆحێتێکی گەورەوە سەرکەوتنێکی باش بەدەست بێنێت و ئاستێکی بەرز و سەرنجڕاکێش و خەیاڵی پێشکەش بکات ئەرژەنتین بەرامبەر بە مەکسیک وەکو ئاماژەم پێکردی پێنج یاریان کردووە ئەرژەنتین شانزدە یاری بردۆتەوە پێنج یاری دۆڕاوە لە چواردە یاریش یەکسان بوون بەمەوە بوو بە ٣٦مین یاری و ئەرژەنتین بوو بە ١٧ جار کە لە مەکسیک بەرێتەوە بەڵام ئەم بردنەوەیان تامی هەموو بردنەوەکانیە چونکە ڕۆحی ئەرژەنتینی گەڕانەوە ڕۆحی ئەرژەنتین زین بوویەوە ڕۆحی ئەرژەنتین وای لێهاو کە بە پێشەنگی کۆمەڵە بگاتە قۆناغی داهاتوو ئێستا ئەگەری هەیە نەشگا بە پلەی دووەم بۆیە هەموو ئەگەرەکان ئێستا بەکراوی ماونەتەوە ئەرژەنتین و پۆڵندا مێژووی ڕووبەڕووبوونەوەکانیان چی و چیە ١١ یاریان کردووە پێکەوە چەند یاری بۆ ئەرژەنتین بووە ٧ یاری ئەی بۆ ٧ یاری ئەرژەنتین بردووەتەوە ئەی بۆ پۆڵندا دوو یاری پۆڵنداش براوە بووە دوو یاریش یەکسان بوون واتە ١١ یاریان پێکەوە کردووە هەڵبژاردەی ئەرژەنتین ئێستا دامەزرۆیە بە خێرایی یاری پۆڵندا بێتە پێشەوە بۆ ئەوەی ئەو یاریش بکات و بە پێشەنگی کۆمەڵەکەی هەوڵە یا بگاتە قۆناغی داهاتوو فەرەنسا بە پێشەنگی کۆمەڵەکەی گەیشتوو تەواو بوو لە دانیمارکی بردەوە ئاستێکی بەرزیان پێشکەش کرد قسەکە لەسەر ئەرژەنتین کاتێکی کە باسی فەرەنسا کەم بۆیە هەڵبژاردەی ئەرژەنتین توانی بە ئاستی بەرز بە ئاست و بە ئەنجام لە هەڵبژاردەی مەکسیک بەرێتەوە ئێستا ئەگەر بێت و یاری داهاتوو ئەرژەنتین بتوانێت سەرکەوتن بەدەست بێنێ بە ڕێژەی ١٠٠ بە ١٠٠ بە پێشەنگی کۆمەڵەکەی ئەگاتە قۆناغی داهاتوو بۆیە هەموو ئەگەرەکان کراون ئەرژەنتین لە پۆڵندا بەرێتەوە لە بەرامبەرە سعودیەش لە مەکسیک بەرێتەوە ئەرژەنتین بە پێشەنگی کۆمەڵەکەی ئەگات ئەرژەنتین لە پۆڵندا بەرێتەوە مەکسیک لە سعودیە بەرێتەوە هەر ئەرژەنتین بە پێشەنگی کۆمەڵەکە ئەگا سعودیە لە مەکسیک بەرێتەوە ئەرژەنتین بەرامبەر بە پۆڵندا یەکسان بێت لەو حاڵەتەیە هەر ئەرژەنتین ئەگات ئەڕواتە ئەوێت ئەگاتە قۆناغی داهاتوو نا ببرن ئەگەر بێت و ئەرژەنتین بەرامبەر بە پۆڵندا یەکسان بێت لە بەرامبەر سعودیە لە مەکسیک بەرێتەوە ئەوە ئەرژەنتین ماڵاوە یەکات لەو حاڵەتەیە چکە کاتە خاڵەکانی سعودیا بن بە ٦ خاڵ خاڵەکانی پۆڵنداش ئەگەر لە حاڵەتی یەکسانبوون نابن بە ٥ خاڵ بۆیە نابێ لەو حاڵەتەیە ئەرژەنتین بێڵێ ئەمەی بەئاسانی بۆ تێپەڕێ بەڵام ئەی مەکسیک چیەکە مەکسیکیش بەئاسانی دەستبەرداری هینەکانی خۆی نابێت لە حاڵەتێکە ئەرژەنتین ئەگەر لە مەکسیک لە
نعم بس اگر كان اكين اگر مكسيك لسعودية بريتوا او كانت السعودية سر ناكبت ارجنتين لبولندا بريتوا شانسي سعودية شانسي مكسيك بيت او كانت مكسيك هم خزمت بخوية كان بارجنتينيش بلام اگر بيتو مكسيك بلام بر سعودية اكسان بيت او كانت مكسيك ابي بدو خال سعودية ابي بشوار خال ارجنتينيش لو حالتي اگر بيتو لبولندا جنباتوا او خالقان يعني هر سي كان بشوار خال شوار خال او كاتا بولندا ابي بفينش خال بولندا ابي كان سركي او كاتا ارجنتين بدون سركي بو همو اگر كان ارجنتين تيايا برشي كي يك اگر نبي اوش او سعوديه لمكسيك ولا توا ارجنتين يكسر مي برامل بولندا لو حالتي السعوديه بي كم بولندا بدون مره اما همو اگر كان كبو يوي برزن باسكت ناوي ياري جاي لوسيل جورتين ياري جاي سعوديه دز جاي ميديا كورسات وك هميشه لقلت انا بو لقلت انا بي بو بيداني زورتين ورزش زورتين هوا زورتين زانياري لمونديال و ريغا فيدرا بين هاوشاني بي سبورت لنا بياريغا